لەنجەی پەریخانێ ئاسمار دێنێ بەلای جایانێ بدوێن و شاری کوێستانێ دەیبەم دەڕۆم بۆ کوێستانێ. کورە وەرە ئەتوو لەبەر ئەو بارانە ناوێرم بچمە ژۆرێ کا لەبەر پرت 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 دەرێ فانۆسە دەچمە دەرێ قەلبەکم نامینێ خۆ وەڵای ڕەق بم برێ ئێ بە هەفتەشی بێ قیت نابم. ساڵە کورە وە ساڵە. ئەڵێم دە وەرە وەرە ئیشم ئەرێ گوردانەکەی مەتبەخێ برد. ئەرێ مارتن بە قوڕ نەگر ئەتو دەی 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 هەر لەگەر ئەو گوردانەی. کورە زانی چەند نازدارە دە وەرە ئیشم بێ دە وەرە. وەی بە قوربانت بم ئەتو ئیشت بە من بی و نازدار بی کو نایەم. دە وەرە. ئە تەشرێ تەشرە تەشرە لەوانی تەشرە. چی؟ ئێ تەزرێ تەزرێ مێشک ماڵتم تەشرێ چیە؟ تەزرە تەزرە. ئەها ساڵە. ئا. ئەرێ ئیشت کوە ئیش؟ لە خوای بەزیاد بی عەینی نیە. الحمدللە ئەدی لەگەڵ وەزعی عەرەبانەکە هیچ بێ مشکلەمە. الحمد ئەرێ ساڵح بەرێ. ئە ئەمانە چیە؟ ئەوە پێی دەڵێن قەنافوس. قەنافوس. کورە چیەوە چیەوە ڕاوەستێ ڕاوەستێ کورە ڕاوەستێ دەڵێ عەربی چت دەوێ؟ مای حاجی خدری ئێ. چۆنیان کوشتەوە؟ کورە چیان کوشتیتەوە لۆ تێم ناگەینی؟ ماڵی حاجی خدر چیان کوشتەوە؟ کەرە؟ مریشکە؟ ئێ. کورە جوسکەکە وەڵێ دەرێ بڕۆ دەرێ بڕۆ دەرێ بڕۆ دەرێ. ئەرێ ساڵە دەبێ ئیشاڵڵا پەرەی دابێ. ئەرێ وەڵا پەرەی دایە نەدیتی حەم بەفری لەسەر کەتێ ماتم بە کوڕ نەکرد 200 تڕێنش لۆ تویش کاتن و 16 پەرەش بدە هەر پێت ڕاناگەم. بەخوا ساڵح درم خورپەی کردووە. خورپەی چ دەمەک ترپەیە دەمە خرپەیە دەمەک ترپەیە دەمە خرپەیە چ لێ بکەم؟ ئەرێ ئەتوو پێم بڵێ ئەو شتە لێ خۆردەی باژۆ ئەها بڵێم ئەو شتانە لۆ ئەکەم بکەم. ئەرێ ڕۆژانە دەچمە ئیش دەفرۆشم ماتم بە قوڕ ئەی نەگرێ. کاپانەکەی. ئەی وەی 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 شێرە بزانم تووشی چ بوومە. ئەدی نابێ پرن بێ ئەتۆ پێم بڵێ ئەها بڕوانە ئەو دۆکەی تەقیوە ئەوە بەرە داوەتەوە. ئێ ئەوە نەدیتە شت بوو ئەوەی لەگەر تاسا. ئا دە بڕە دەی دە بڕە دەی دەڵێم سەوتت سافە لە هاوارە. زۆر بێ عەیبە. تا دە بقیڕێنە یا. باشە ئەتۆ لۆ ئەکەی کورە هەتی. کچێ ئەمە چم کردێ خودا ئەشکێتت. دەڵێم ئەرێ وەڵڵا. دەی باشۆ باشۆ تۆ عەقل نەبێ تا دەرەوە بە ساڵە تا دە باشۆ. کچێ چ باشۆم ئافرەت ئەتوو تەمەشاکە تەزرە دنیا وێران دەکە خۆ نانت لەسەر سێرە نەسوتایە. چ نییە بارانی بەهارە بە قوەت دەبێ دە بڕۆ دێ پاڵێ کورەتی. ئێ کچێ مادە بارانی بەهارە دەوەرە باشۆ تۆ دە بە حەسەبەی من دەکەی دەوەرە. کورە دە کاسبی خۆ دە بڕۆ دەی. ئەتوو وەرە تووشی چ بوومە خودا دەزانێ دەرم شیلاکی دەوێ هەموو بدڕێنێ. دە بڕۆ دەی بڕۆ شیلاکی چی لۆ سەر خانێ. الحكم لله وەرە ماشاءالله. ئاگا لێ بێ، ئاگا لێ. قوربانت بم کاسبی بەو حارە بێتنە تو وەرە ئەو بارانە خوڕی نادەن ها. بڕۆ کورە بەرەکەتی خوایە. ماشاءالله بەرەکەتە 16 بەرەکەتش بی بە تو ڕاناگەم. ئەوە چییە؟ ئەوە ئەو تێرت ئاوێ دەرێ قسە هەموو ڕۆژێ ڕستەکم لۆ ڕادەکێشی ڕستەک لەوێ ڕستەک لەوێ ڕستەک لەوێ ئێ تو چییە خۆشەبەکەت نییە؟ کورە ئاخر ئەتۆ بۆ چەنە بازی مردوو بێ ئەتۆ ئەو کورسانە داگرە بدە بە من ئێستا تا کۆڵانێ بۆ دەڵەگرم دەی خێرا کورچ کورچ کورچ. وەرە بزانە تو چ بووە بزانە ئەبی بزانە ئەها بزانە ئەو ژنە ئەها ئەها وەڵاهی کاسبی بکردایە لۆ من ئێستا ئەمن ملیاردێر بووم. جا بە حەیاتی باوکم تۆ نابی ئێستا دەی باشۆ. دەی ئەرێ چێوە دێرە تو چێوە؟ کورە حکیم لۆ نەسفرێ کورسیەکانە بۆ گرتی. کورسی سەرگرتی یانە دوو قوونم مراقبم دەکەی. نا نا خەمت نەبێ ڕاوەستە جارێ با لەو جۆگەی پەڕینەوە. ڕاگرە ڕا ها کورسیەکان هەڵ. لە ماڵی لە دوم دێ. وەڵاهی ساڵح ئەزانی دڵم ئاو ناخواتەوە دەڵێم لەگەڵت بێم. ئەو سەتر ئاو ناخواتەوە دەسڕ دەکەی ڕاکیشە لەسەر دەوی خۆت ڕاگرە. نا مەقسەدم ئەوە نییە دەڵێم بەخوا دڵم پرتە پرتێکی ها تۆزێ قڕوهوڕێکی. وەڵاهی ئەو چەند بە پرتە پرتی تو ڕاناگەم. ئا نا وەڵا. دەڵێم ماشەڵڵا دنیایەکی خۆشە بەخوای بە زیادێ. سەرەتی قانەتە دە بڕۆ ژوورەوە ئاو خۆی با کاسبیەکەی بکەی. ڕاوەستە بەخوا بەبێ توخمە نایەڵم بڕۆی توخمە کورە. بانێ بانێ پارەم داتێ ڕۆژانە. بە قورعانێ دەک وەرە کوڕم وەرە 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 بابی من. لەگەڵ بابت بڕۆ. ئێ هەرچی کورە هەرچێکی کرد بۆم بگێڕە باش. ئە بە قورعان بەڕاستی پێم ڵێ گوێ دەبڕم هاتی. لۆ گوێ ڕادەگری چ بتوە؟ کچە کورسی دادەنێ کورسی. ئەو گوێیانە. دەبڕۆ دای. کاک ساڵح نازانم بۆ دوسێ ڕۆژە دیار نییە تەنزیلات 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 کاک ساڵح ئەو بۆ دیار نیە دوسێ ڕۆژە ئەی عەمر درێژ بیا خۆ چۆنی باشی سەحەتی تۆ باشی خۆش بیا ئەوەیتی لەسەر نی عارەبانەکە والله عارەبانەکە سبەی هیچ بەس دوو سبەی بە پشتیوانی خوای فولی دەکەمەوە عارەبانەوە چ جاران کاک ساڵح ئەوە توخمەوە چیە لە چاوی کردووە؟ توخمە ئەوە سێ چار ڕۆژە داکی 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 کورە هەگرە و عەینەکە لە چاوت کردی هەگرە عەینەکەوە عەینەکە چ نییە؟ ئەوە بای چەندە ئەو گوڵە و گوڵ؟ ئەوە بەلاش بەلاش. چی بەلاش دەبێ؟ بەلاشە جیرانی مراد بە قوڕ لەژێرەوەتە دوو شەقام ئەوە مالی گوڵدان لە خزمەتدایە گوڵدان قیمەتی نییە. خوا ڕزقت بدا ئیشەڵا کاک ساڵح. بی سەلامەت بی دەی عەیبی نییە دەی. ئەی کاک ساڵح ئەو شتە قیتە چیە لەسەری دادناوە؟ ئەو شتە قیتە؟ ئەوە داکی وەکی نیشابەڕان لە پشتم نیدانایە ئەمن ناوێرم شەقاوەک بایم ئەوە لە دوی منە بەخۆ بەو دوربینەی چاوی بەو کولانکەی چاوی نازم چی پێ دەگەم چتە دەینتە پێش. بەس تخوا کاک ساڵح مەنجەڵەکە لەبیر نەکەی بۆم بێنی. سەرچاوم سەرچاوم. وەرە ئێرە بابم وەرە ئێرە دەی. ئەوە هاتێ دێ. ئێ. لە خزمەتت دایە سەرچاوم سەر ڕوحم سەرچاوم. خۆ عەرەبانی مەلێ. کورە لەمە بێ عەرەبانی بڕۆ دەی. تەنزیلات تەنزیلات باشترین مەنجەری بن بە هیتەر تەنزیلات. واللە بابە بە خودای مەنجەری. بڕوای پێ ناکەم بە دادێکی چۆن چۆن. ئەی دەبەرەوە. دادا دا چیەوە چیەوە؟ ئازان سەری مای خوا نازم. کاتە وەرە چ هەیە پێم بڵێ. دا تازە بابم لەگەڵ ژنە بێوەژنەکەی بوو. بێوەژن؟ ئا. کیان بێوەژن؟ وەرە لیرە. جوانە؟ ئا. چی دەکڕی؟ چی لێ پرسیار کرد؟ چ هەبوو؟ دەیگۆ من جەرش ئەوەندە تۆ دەینم ئەوەندە. ئێ هەتیم لەوانەیە خێر بکا ئێ. نا نە خێر نا. ئەدی؟ مەرکانم دەدایێ. گوردان دەدایێ. ئێ. قاپی دەدایێ. ئێ. فەقفور دەدایێ. ها. بەرداخی دەدایێ. ئێ. هەموو دەدایێ. مەعنا حسابی ماڵەکەی لەسەر سالحۆکەیە. ئا، ئا. ئەوە لۆیە عەرەبانەکەی ڕۆژانە چۆڵە بێ هیچیش دیار نییە. چی لەبەر بوو؟ تراکسوکە تراکسوکەچی لەبەر بوو؟ تراکسوت ئێ. ئا، ئا، لەگەڵ بلوسەچی. وەی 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 ئەدی ئەمن پێڵم تراکسوت بۆ کرێ ناکرێ. دیارە لە مەلعەب گەمەی هەیە. نازانم وەبزانم لاعیب بوو. بەڕاست؟ ئا. لاعیبی چ بوو؟ نازانم وەڵا. ئینی پۆکس یاخود تۆپ؟ ئا. تۆپ؟ ئا. ئێ بەڕاستی وەرە وەرە. خوا کات دێت خۆ دەزانم چی. دایەوە خشتی دەبڕی؟ ها؟ نا بابە دەبڕی. نا بام دەبڕیوە. ئەرێ وەڵا بابە لۆ دەبڕی. تو برای ڤاندامی؟ کەیتێک خوشکیمە فاتیمە دەبڕێ قسە بکەی. وەڵایی مادەم دەنا مشکلە گەورە بوو. لۆ؟ نازانم. لەبەر چ گەورە بووە؟ ئێ گەورە بوو. ئاخ لەبەر چ؟ نا بام دەبڕیوە. وەڵایی لەبەر داخی زۆر لێ خۆم. باشە تی. ئەی بابێتی بایی نییە. بابە قورد بەسەری ئێستا بێوە داکم دەتکای تەقیمەوە. ئەی بابە قوڕ بەسەری لۆ؟ نازانم. هەتم دیارە قسەت کردیە. ناوەڵا. ئای شتێکی ناشیرینە. باژۆ. دەی. ئاغەی کرد. های های دیسان دامە لەبە پیرداو دەکەپ و گەورەی و لەبە خەنافز درێژی بە دەشتێم لێخن وەڵڵاهی کورە لێشم تێک چوو. ئەی شیخ ئەو خەنافسەی. ئەی بە قوربانت بم کۆ سەبەبە؟ بابم دارەی. کورە بدار لێتم زەلامە. ئەمزانی زەلمدارە. ئێ ئاغای لە خۆ نییە؟ ناوەڵڵا. جەماعەت ئەگەر ئەمن پیرداوت کەپ و گەورە بم لە فەلاقەی دەدەم ئەمان فەلاقە. کورە جەم دەرمان مشکەکم هەیە هەر ئەوەندەی بدەمێ ڕاست لە کورد دنیای دەکەمەوە بە یەک جاری. ئەرێ زەحمەت نەبێ دەرمان مشک بۆ پیاوان دەبێ؟ کورە وەڵڵاهی ئەوە دەرمان مشتیشی لێ خەسارە. کورە بە دەرمان مشی بی بە جورجی بی بە دەرمان پشیلەی بی ئەگەر نا بەخۆم دەیتۆپێنم. وەڵاهی لە کۆبیتەوە باشەوە. چەندی لە خەفەتی ئەو ئیختیارانەوەم لێ هاتیە ئەو ئیشەی بەجێ بێنم ئەتوو وەرە 24 سەعاتی خوا لەبن ئەو دیوارە دانیشتنە دامەی دەکەن هەر بەڵغەمەکی دایان دەرێ سەرکە کێشکەن هەر بەقوڕنە گیرێ دێ وەڵا. میق پیق. کاکە میق و پیقی ستانە کەیفی خۆیەتی. وەرە ئەو لای بگرە. چا لای بگرم؟ ئەو لای بگرە. ئەو لای. باشە ها. ها سەر شکا. سەرم شکا یا کورسی شکا کورە. سەر شکا. کورە ڕاوە شێتت کردم مەیمون. هێلانە دەرێ کەپ و دەرێک هێلانە کوختیە. ئەتوو وەرە. داخی پیرداودە کەپوو گەورە کەپووی ئەوەندەیە وا دامەی دەکا لەگەر ئەو مامدارە عەینەک لە چاوە ئەمنیان کوشتیە. ئێستا پیرێژن ببینیتن کورسی مورسی بەربیتەوە دنیا لەسەر خرا دەکا سار خەو. شەهایە تو بزانە ڕستەی ئەو دنیای لۆ من لە حەوشەیە کردیە. ئێ لێرە لێگەڕێ لێرە لێگەڕێ. داخە کوشتی من دەستی بابمی 300 جار ماچ کرد تا من مێدم پێ کرد ئێستا دەچی چاو چاوانێ دەکەی والله دەبێ ئەنجن ئەنجنت کە وا قیمە قڕدە بەسەر. ئەی بە قوربانت بم پەڕەخڕ ئەوە هەویر کردنە بزانە بزانە دەزانی پیاوەکەی مادیە کو هەویری لۆ دەکا هەویر کوڕم تەمەشاکە ئەوە چێ کورە؟ کورە هەویری چ؟ ئەدی؟ ئێستا کاتە سەمون تۆماتیک. لۆ کوڕم چ بووە چ قەوما؟ نازانم وەڵا. دیارە تو چکەتەکت کردیە. ماڵت بردەوە. بە چ دەبرتەوە؟ نازانم بەم شارە. ڕاگرە دەی لە جێک ڕاگرە دەی. خوا قەوەتت دا ئافرەت. ئەی خوا قوەتی تۆ بە ئەبوو گوردان. وەی قوربانت بم. چیە گوردانت لۆ هاتیە؟ تەقریبەن لە بۆ تۆ هاتیە لە بۆ منە. ئەدی ئافرەت ئەوە چیە ئەتوو بوویە حەلاق؟ یەک دەقە ئەتۆ بە خۆ بگۆڕە ئەجا ئێستا دەتبینم حەلاقم یاخود دەتبڕمەوە. ئەوە چیە ئافرەت؟ ئەتۆ خۆت بگۆڕە داکەنە. کێ داکەنی؟ داکەنە هەتیم. من داکەنم؟ نە ئەچی ئەتۆ داکەنە داکە دەی خێرا. خێرا خۆت بگۆڕ ئێستا عیلاجت دەکەم هەم نەرم دەچێنم هەم نەرم دەچێنم کۆمنتی با. ئەوە ئافرەتی بەوەفا ئەو نەوعە ئافرەتەیە بیەوێ پیاوەکەی ئەوها مرتاح بکا. ئەدی کۆمنتی کردو لەبەری لەبانێ پاڵێنێ بە عەرەبانەوە. ڕەحمە لە دایک و باوکت ئافرەت. لەگەڵ تۆ. دەرێی تەعینت کردیمە لە مەتعەم تاجیران. ئافەرم. دەی ئەها. دەزانی بەستی؟ قیچێک. دەقە عیلاجت دەکەم ئێستا بزانم ئەوە لەبەر چ دایتە من. ڕاست. ئەوە چ کورە؟ چ بە ئەو کورە؟ خۆم نەدیتیەتی؟ کورە خۆم دیتیە با. ئای ماشەڵڵا چە جوانی پڕی داری هەتیو بزانم. زۆر مشکلەیە. کردیت و کۆمەنجە کردووە؟ زۆر مشکلەیە. ڕۆشەدە عەرەبانەی ڕاکیشا مارەیەوە ناکەمە. نەرمەبی نەرمەبی. زۆر مشکلەیە ئەسیر نابی ها. پێی ناوەستم بە خودا عیلاجی نەکەم. یەک دەقە ڕاست یەک دەقە. خۆ نەرمت کرد. دەی وەرە دەرێ. ئەوە چتە شەمشون؟ شەمشونم ئەزانی من کێم؟ کورە لە بڕوسلی جاکشان هەموویانم فێرە کاراتی کردووە بەڵام تەقاعد بووم. دەی پیاو نی قسە بکە دە قسە بکە دەی. گاشکان کێ کچێ؟ گاشکان؟ لا تحرك لا تحرك معنا برو. ها يعني في العربي بالصالح. هذه كل زينوشان. صالح زينو کێیە؟ عەفا خەڵەتم کرد دەزان بڕۆ. ئەی. ئێشکا. بچۆ. ئێشکا. دەست بکە. یەک دەقە. ڕاستێ. ئەوە چیە لێرە؟ ئەوە دەوقەیە. چ پێ کەشف بکە. هیچ بە شقارتە شقارتەی مەبەخ. شقارتە؟ دوخمە کورە دوخمە وەرە بڕۆ بە دیدۆکی برام بانکە. ئەڵێ. بکە. خەڵ. مەجلیسا چی کاسکە؟ هەر ئەو مەجیدە بوو شەش مانگ پاسکلە چێ سەبانی من بوو پەنچەری پێ نەکرا. پیو. میو با پەنجەرە بڕمەوە. وەڵایی خوا بە خێری بگێڕی. کورە خۆ تەزیەکەشم لە کوژانی تۆ. خوا بە خێری بگێڕی دەبی چ ڕووی نەدابی. وەڵایی خەونە چ گەلێک ناخۆشم دیت. ئاخری خێربی. با جێنە دەمێ چێشکە درم چێشکە خەوەشی لەو بکەم نەباتی درم چێشکە خەوە کورە چێشتە خەوەشی لەو بکەم وەڵای ئەو خەونە چاک تێکی دایمە با پێکەمەوە لێگەرێ چ دەمی بابی. خارم کولەکەت دەخەوێ نەکنەوەی نە بایە و نە بارانە. خارە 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 خارە. ها داکم مەتیر گیرەیە. لە چ شەڕێکی کوڕم توخوا؟ لەگەڵ بابم. لە چ شەڕی؟ تەسیر کردیە. کوڕە؟ هەرۆلا. کورە بە قوربانی داکت بم. هەستە با بچی. ڕۆژی هەزار جار. دەست دەی. هەستە با بچی. هەستە بڕۆ دەی. هەستە دەی. تەنزیل شکا. لە چ لایە؟ بڕۆ بڕۆ لەو لایە. تەنزیلەکەی با بینم. کورە ئەو فێراوە بۆ بینە. بێخواسی بڕۆ. کورە بە بێخواسی چێ؟ کورە بڕۆ بە پێش بکە. بڕۆ بە پێش بکە. کورە توخوا. مەردی هەدەوە چێ لە چێ؟ خێرە ماندی بوو. ماندی ماندی ئەو بۆ بارانێ تخوا ئەو وەختە. کورە ئەو سالۆیەکە لە مناڵ بکەم پیاو. وەڵڵا دەبی بیکەمە پیاو. کورە سوار بە وەڵا. کەچی وەی نما بابا بە ڕاسۆ بچی ما ڕاسۆ. کورە سوار بە. یاڵڵا. لەبۆ پێکە. ئەوە ئەو شتەم لۆ پێکە ئەو شتە. چی پێ دەڵێ فەڕارەم لۆ پێکە. بەغدادە یاڵڵا. ئەرێ کوڕم توخوا ئەمن مردم هەدی ماڵا سۆری بکەم ئەوە چ بوو نەگەیشتێ ئەرێ توخوا کوڕم بەڕاست ماشەڵڵا ماشەڵڵا لەو بارانەی ئەرێ توخوا دەبی پارەی دابی پارە قەبری دەیە قەبر ئەوها ئەرێ وەڵا دە سالۆک سالۆ خۆت لۆم بگرەوە هاتم بزانە چ لێ دەکەم سالۆ خۆت بگرەوە هاتم چ بۆ توخوا فاول خارە دام دەکەیە فاول دەمادەم فاولە سالۆ خۆت بگرە ئەوە هاتم توخوا کا خۆ لە شوێنە ئەو ناو پیاوە ئەتۆ ئەو پیاوە زەریفەی ئەمنەوە هیلاک بکەی شەرمی دەبی بتکەمە قیمە ئەوە چێ دەکەی قیمە هەی کۆتر باز وەرە بە تەقلە وەرە. کورە کوڕم توخوا نۆشەوە ئەرێ وەڵا دەتکەمە خیمە ئەرێ وەڵا گا من مەجیدۆکم پێ نەرێ. کورە کوڕم توخوا ئەتوو بڕۆ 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 وا دێ. مەجیدۆک دەوەرە فریام بکەوە ساتمەکەم تا پڕی ڕاگیرداوە. ماشەڵا ڕۆژەرات باران بووە ڕۆژەرا. ئەرێ وەڵا زۆر گەرمە. ئەرێ برا ئەرێ خوشم کوی. سەلامەت بی. کاک سالح سلام علیکم ئەمن هەتا ژۆرێ بەچم ئێستا دێمەوە پێنج دەقەیکە. ئەی خوا لە لای گەرەک بێت. ئەوە سەلامەوە ناتدووە بەسەر بەدوارەوە. ساڵح قسە نەکەی قسە با مەجیدۆ تۆ لەبی دەرێ تراسەر بکەم. بە قورعان بە قورعان سالح سالح ڕام بۆ بەکوژێەوە بچمە شوێن دەر. یاڵا چ بکەم؟ دەبینێت مەزی مەزی قوربانی نەکردە دەکەم قوربانی بەزە کاک سالح واز دەبێ خەوە ڕاوەستێ با تو خوشکت باس کەم با توی نەڕازی بچە ئەی مەجیدۆ کرد بە قوربانی بی دای مەجیدۆ ئەوە چییە دەڵێی شەقشەقە دەرزی هەتیم؟ چ چ شازادە بمگە شازادە دڵم بە تۆ خۆش بوو سەری تۆشم خوارد. حەقەکەی چییە؟ بەڵکە مەجیدی برات بڕۆ ئەوەی پێی دەنازی لە سبەینێکەوە مەجید بێ مەجید بێ ئەوە مەجیدە مەجید ئەوە لۆ حەقەکەی برات حەقەکە شازادە بانگم گرت خوار بە قوربانی ئەو شازادەیەکە ئەو شازادەیەکە ئەگەر نا بە تۆ پێویستە بەخوا کاک سالح من نەبوو ئەدی برا بوو پێت دەنازی بەوە دەنازی بەوە ئەی چەند جار پێ گوتی شازادە ئیتر وەلا کاک سالح کوڕەشی گەلێک باشە. برام ئەگەر ئەتۆ منت بە سێ بتڵە غاز نەدابەوە بە نیو بەرمیل نەفت ئێستا تاپڕی لێرانە دەکێشای. ئێ من چ بکەم؟ ئێ وەڵا کاک سالح کوڕێکی گەلەک باشە. ئەرێ بەخوا بەس نازانم ئەوە عەسەبی بووە ئەوەی هەستایە چ. کورە مەجید! کورە مەجید! بەلێ بەلێ بەلێ. بەرمیلەکە نوێ بوو یان نا؟ بەخوای بەخوا نوێ بوو. غازەکان لاستیقت پێوە بوو سەرەکان یان نا؟ بەسەری پشم. بەلێ. ئەرێ وەڵا. وەرە دەرێ. وەرە دەرێ. وەرە دەرێ هەردوو پەر. خوات بە قوربانی ئەو ژنەکە. ئەگەر ناسە نییە بە قوربانی یەک گولە بڕۆ دەکەم. شازادە. بەس. دەبێ ئەوڕۆ قوتەڕی. غەم نەبێ. خوات بە قوربانی کە دانیشن دانیشن. شازادە. لاقە نەبەرزی کورە لاقە نەبەرزی. شازادە. ئەمە بڕۆ. بۆ کوێ؟ دانیشە مەجید دانیشە. نۆ عەفوو نەدایە چما. نا مایکل. دەچۆ باوێتی. مەجیدۆ ها تۆ لە من کرد. هیچ غیرەتێ لەما بەرابەر یەک سەعات من خۆم فشە فشەم کرد. ڕاو فیس کرد ڕەما هیچ نەبی. کێ نەم گۆتە تۆ کۆتر بازە هیچ نێ. شازادە لە ڕێ هاتم خیرەتم هەبوو. گەیشت بێرە. سلاح کلاشی خۆ بڕ بڕنۆ ئیگەمەی نییە شازادە. داعتی و باشە بێدەک بەردەتان بکەم هەردووتان سەرەکە کەس. باش. ئەمن لۆم هەیە بزمە داخوازی. یەکێ. ئیترشم. نە هی نەنکم. نەنکو مەنک ناخوا. زەینۆ! شازادە زەینۆ چییە؟ مەنجەڵە تازە داهاتووە. دەچمە داخوازی و تەواو. ئێمەش عەفومان دای تەواو. ئەنا بچم. مەجیدۆ بچمە داخوازی. ئەرێ وەڵا تۆ عەفومان دەکەی؟ بابا وەیشا کاک زانا قوربانت بم کەچە. وای منە و منە و منە. وای وای. وای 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 وای. زەینۆ زەینۆ زەینۆ. شازادە. شێ زەینۆ چییە؟ یاڵە دەی زەینۆ. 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 کاک زانا ئەمن شازادە دەڕۆمی شوێ. کورە چییە؟ زەینۆ زەینۆ تێ چییە؟ غەسبە غەسب غەسب تووشی لەسەر نەبی دنیا دەخوا. زەینۆ زەینۆ ئەمە دەچمە داخوازی زەینۆ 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 زەینۆ. داڕزەی پێغەمبەر خۆم هەر زانیم ئەو عەرەبانێ سەرم دەخوا. ڕەبی بێ میلاکت کرد. خان مەجید بەتەق لەسەوە دەرێ. داوە چ بوو؟ چی چ بووەتی؟ ئەگەر تۆ نەبووتە ئاخر ناهات تێگەیشت من هەموو ڕۆژێک 100 دینارت دەدای پێ بەس دەڵاڵیم لە بۆ بکەی. ئەتۆ لۆی چ بۆ کرد؟ ها؟ ئەتی ئەینەن بابت بێوەفای. ها بابت ئاخر عاقبەتی لەگەڵ بێوەژن شەکری کرد. دەڕۆ. بردەی. تازە نەترزمە نەخۆفمە نەتەقدیرمە زەینۆ دێنێ ساحبکێ ڕەبی بە میلاتت کەوێ تازە بە کەڵک نەما. وەڵای بام حەقیتی ژنی بینی دەوی دەرم قەسە. دەبڕۆ چێدا هەڵوودەیە. کە بەیانی لە خەو هەڵسام لەسەر جێگا تێر تێر گریا. فرمەسکام کەناوە لوداکەم. چ؟ فرمەسک. کورە نا کوڕم ناوە لە بەرەویم نییە. هەروە دەڕوا لەنجەی داکە. لەگەڵ هەڵدەیە. کورە قسەی مەکە. سەری کومای گەمای داکە. خوایە نازانم دوو سێ ڕۆژە بۆچی کاک ساڵح دیار نییە؟ جا لەبەر ئەو سێ کەپە گەورەیە دەتوانێت بێرەدا بڕواتن تەمەشا ڕۆژ هەتا ئێوارە دادەنیشن دۆمینە و دامە دەکەن بەس بەحسی عالەمەکە نازانم بێزار نەبوون ئیزعاج نەبوون بەو سەرمایە لە سەرما خەڵک ناوێرێ بێتە دەرێ ئەوانە دانیشتنە داماکەن نازانم بۆ دیار نییە ئەویش دوو سێ ڕۆژە. ئەرێ وەڵا ئەوە تا تەمەشا خەنا فسەی کای بە قوربانت بم چەند جوانە. کاک ساڵح بەیانیت باش ئەو بۆ دوو سێ ڕۆژە دیار نی. کچێ شەو باش گیانت باش بەخێر بێی سەرچاو فەرموو. کاک ساڵح ئەوە چیت بەسەرهاتە دەڵێ شەوێ سەربەرە خوار نووستی ڕۆژە یان شەوە بزانم چیت هێناوە. فەرموو فەرموو جا چۆن لێم تێک نەچێ هەی بە قوربانت بم ئەمە مەرکانە دەست دەگریت مەرکانی چاترم پێ باشترم پێ هەر ئەو گوڵدانانەم هێناوە بە هەدیە بۆ تۆ. کاک ساڵح مەنجەڵێکی بچووکم دەویست. چ مەنجەری بچووکت بۆ چییە؟ بە قورعان باشترین مەنجەرمان هەیە لە مارێ هیدان و هەر عالەمەک دێتنە بۆ خێری دەیباتن ئەوت لۆ دەینم. کاک ساڵح مەنجەڵێکی گچکەم دەویست. کچێ وەی بەسەر ئەو دوو چاوە کە مەنجەری گەورەیە لە مارێ هەیتمان ئەوت لۆ دەینم هیدانومان هەیە باشترین مەنجەڕە ڕەشە گەورەیە عالەم بەس دەیبا لە بۆ خێر و چتیوە ئەو دەکەمە دیاری لە بۆ تو. ئە قوربە سەری بابا ئەگە دەچیەوە مارێ. لۆ بابە کاک ساڵح مەنجەڵی گەورەم لۆ چیە من یەکی گچکەم دەویست. زۆرم پێ ناخۆشە دەرێی کاک سالح هەرچەندە دەرێی کاک سالح ناوکم دەکەویتم بڕوا بکە. کاک ساڵح بۆ قەرسی بە کاک ساڵح ئەدی ئەو هەموو ئاخ و ئۆفە چیە دەڵێ لە محەتە هاتیتەتەوە. میق لە پاش شەش سار تازە بە تازە دەرێ کاک سالح ئەو ئاخ و ئۆفە چیە. کچێ هەموو لەبە خاتری چاوی تۆیە مرد و نەمرێ. لۆ لەبەر خاتری منە. ئەی دەبڕۆ خودا عافت کا ئەرێ وەڵا ئەتو نازانی ئەمن لەبە خاتری تۆ هاتچو دەکەم لەو کۆرانە. کاک ساڵح یەعنی بەڕاستتە دێیتە داخوازیم؟ پیاوانی پێ بە شتی ژنانی پێوە گەمژەیە. ئەوە شتەکە لەکن ئەو گەمژەیە. تەمەشای شت دەکەم چ دەکەم؟ تەمەشای شتەکە ئەوە بەس شتی ژنانی پێی پیاوانیان پێ نییە. ئەدی وەنیە بلبل هاو پاسکیلە لۆ تو زۆر باشە لۆ هەولێر. خەنافسی دیتیە؟ خەنافسی دەرێ قازمەیە. جا من چ لە خەنافسی کەم ئەو پاسکیلە لۆ خۆت بکڕە لۆ هەولێر. وەرە دە با بچینەوە ژۆرێ دەی. دە باشە باش ئەوەندە دڵ پیسی. ئەوە چی زەلامات پێیە کورە؟ ئەزە لۆ هاتوڕەی لەبە خاتری زەینۆ؟ پاسکلم لۆ تینایە. احترامی خۆت بگرە کورە. کورە لەبەر خاتری زەینۆ نەبیتنە تۆ ئەوەندەی یەک بۆکس لۆ ژۆرێ. هەی تڕحێو ئەبو خەنافس ئەتو لە من دەدەی؟ لۆ خۆت توڕە دەکەی باشترین پاسکلم لۆ تینایە. فەرموو یەکسەر سوار بە. کورە ئەوە چیەوە؟ کورە سوار بە باشترین پاسکلە لاقی بگرە کورە. مامۆستێ والله لەبەر خاتری زەینۆ نەبی سواری پاسکلشت ناکەم. سوار بە. بە شەڕە بە دەدەوە شتی پیاوە نییە. کورە ئەو کات شتی پیاوانە. کورە دانیشە دانیشە وەرە دانیشە. کورە واز بینە. بە سەری ئەو بابەم داژێ دانیشە. کورە واز بینە فشەکەرەوە کات شتی پیاوانە ئەوی مندارانە. کورە بەو قورعانە سوارت دەکەم. کورە سوار نابمەوە. کورە لەبە خاتری تۆ هینایتم لەبە خاتری زەینۆ هینایتم. وەڵا. ئەدی چەند ڕۆژە دەی شتەک لە بۆ برایەکەم نەهینایە. کورە ئەخەوە گچکۆکەیە. کورە گچکۆکە چیە بە خۆت قولۆن دەبێت تەمەشا تەمەشا ئەها چا عەیبی هەیە بە شەرەفت ئەوە. گچکۆکەیەوە. کورە مەسرەفی ناوێ خۆ بەنزینم شتی ناوێ. کورە گچکۆکەیە فشەکەیەوە کای زەلامانەی گەورەتر بیدا. وەرە بە هیچ قنع نابی ئەو زەلامە. کورە دە بڕۆ واز بینە دەی بڕۆ بڕۆ دەی لە پێش چاو. فشەکە. لەبەر چاوی زەینو نەبی هەویری تۆ ئەوەندە ئاوای دەوێ شەرت بوو لە شەرتەی خودای برێ ئێ لەگە بۆ کسفڕت دەمە سەر جادەی عام. بابا چیە لەگەڵ مندارێ؟ کورە کوڕم ئەوە مندارە؟ ئەو مقڕۆبە بە هیچ نایەتە ڕایێ باشە دەی باشۆ. زەینۆ زەینۆ زەینۆ. هەی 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 هەی. ئەی ژیان بە قورعان ئەو ساتە بانگ مەکە. ئەوە هاتم. کچێ ئەوە تۆم بە قوربانت بم. چی ئەی قوڕم بەسەر. بۆ قوڕت بەسەری؟ بڕۆ بڕۆ ڕۆژێکی دی وەرەوە. کچێ بەڕێم کرد ئەو مقڕۆبە مەترسێ. نا نا بڕۆ ڕۆژێکی وەرەوە. ئێ دە با بێم. بڕۆ ساڵح ئەی ڕۆ چ دەکەی؟ کچێ ئەوە باشە وابزانم هاتەوە ئەو شەرژوونە. من مستەکە لەزە دەرکەیمە دەرێ دزیشە ئەو گەمژەیە ئەو ستەکەی کوێ لەسە دەرکەیمە ئەوە هاتەوە؟ وەرە خواردەی. کا پشتتانەوە؟ وەرە خوارێ درێ. گوتم زاب کارەباتان نەهاتەوە؟ کارەبا چی وەرە خوارێ؟ وەرە بە خاتری تو وەرە زاب کارەباتان نەهاتەوە؟ بە خاتری من تا؟ ئەدێ بە خاتری کێمە؟ ئەمڕۆ دەی کرێ بڕۆ. کەلێ زۆر ڕەقە بە قورعان. کەلێ زۆر ڕەقە نازانم چ بکەم بە قورعان. بەخۆ من عەرەبانی مەلێ. ئەدی کێ لە ماڵی عەرەبانەکەی تو؟ تەنزیلات! تەنزیلات! ئەی بە قوربانی تەرزیلات بم تەمەشا دەنگی چەند خۆ دە بڕۆ غەزەب ئەرێ دە بڕۆ. ئەڵێ تۆ لە فکرم مستەوە ئەو جارە بێت تێر بخوانم هەر سێ تای پەنچەر دەکەم. دە بڕۆ ترحێوە تا ئیسە چەند تایەت پەنچەر کردووە. ڕاستێ ڕا با بڵندت بکەم خۆم قورسی قورس. بابا ژنە کێ بوو فسە فسە لەگەڵی دەکرد؟ کوڕە کوڕم ئەتو نازانی ئەوە خزمە خزمەکی لە پێشمانە. لە پێشە؟ ئا. ئەدلۆ منم دیتیە. معنە دەبێ هەر خزمەک بیتن هەموو جارە بێتە مارە برێ سەلام عەلێک کورە کوڕم خزمە خزمە تو نایناسی. وەڵا هیچ بەداکم دەرێم. کورە کوڕم پێی مەرێ. وەڵا پێی دەرێم. کورە دەبتە حەربی عالەمی سێیەم توخمە توخمە. توخمە. سلام علیکم. سلام علیکم. چۆنن؟ باشە کاکە وا دامەیە. دەبی بێتە دەرێ؟ دەزیرە دەزیرە ئەرێ وەڵا ئەوە هات باب ئەوە هات کاوەز بن وەز بن بن شێ هات دەزیرە دەزیرە هاتون بابا تەواومان ئەرێ واللە دیسان پیر داودە کەپ و گەورەیە ئیشەکەی لە من تێکدا نەقل دەبینم نە مل دەبینم شەڕی مارش مەعادە سەر هەر حەمووی. کورە بابە عەیبە کورە کاسبیە کورە شەرمە. ئەوە دەبینی نان گۆشت ئەوە دەوران دەورانە زڕ قڕ بە کۆرانێدا. نا بابە ئیشەک نییە گۆ بکەن ئێ هەر بڕۆنە سەر زادە قەی لە غازی دانن بفرۆشن. بەنزینی بە دەبەی بفرۆشن. لۆ بابا ئەدێ تو ئیلا کۆرانەیە بێ ئێرانە. کەپ و شەڵغەم کەپ و شەڵغەم لۆت بەجێ دێنم ئەو کۆرانە. کورە وەی بەجێ دێنی بەجێ نایەنی چاو درێ خوام دەکرد دەمر لە برسان. ئاغەمان هەیە مە نەزانم بێ. کورە خوام دەکرد جەریدەی تەر دەکەن بخۆن. وەڵا دەبێ ئەو کۆڵانە بزمە ڕەشکەنە بەخاتی تۆ. کاکە وەڵا ئەوە لۆ کاسبی نایەتە ئێرە برسێتی ڕێژی بەهاریە. کورە بە بالله العظیم بە ڕومانە هەمووتان دەفن و تونا دەکەم. باشە. تەزیرات تەزیرات تەزیرات. وەی کوتان هەر دەکرم قورتان بەسەری پارچە پارچە پارچە. کێ؟ ئەمرۆ خۆ چ لە گۆڕێ نییە؟ هیچ لە گۆڕێ نییە بەس چییە؟ خۆ دەزانی. باشە توخمە ئەو دەکەی بکەوە ئێستا عیلاجت دەکەم. ئێ وەی بابا تخوا لێم مەدە. وەرە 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 وەرە. وەرە وەرە دەی دەی. بەدا کرد برێ باب گەرەمان دێ ڕۆکە. ئێ. ئای توخمە ئای سەری هێرە و بنی گەواران ئەو توخمەیە. کورە بەردە چی دانێ بنی بەرد بەرد. بەرد. زەنگ دەی ئاو. کەس ئاوی لە بن عارەبانەی دانایە هەی خودا لە دڵ چاوت دارێ وەڵا. ئەرە بلبل برام ئەمن هەتا کەنگین دانیشم چاوەڕێی چی بم؟ دەتەوێ بە تەنیا بەجێم بێڵی لەناو بالیفە؟ لۆ دەتەوێ هەتا مردن لە دیار تو دانیشم سەری خۆم سپی کەم؟ بەخوا ئەمن دەزانم چێن دەرێم دێشێ. لۆ سەرت دێشی؟ سەرم نایەشی بەس دەزانم. هەستە بڕۆ دەرکەی بکە هەستە. چییە هات؟ بۆ چییە؟ فەرموو مامۆستا. فەرموو فەرموو. فەرموو جەماعەت. سەلام بەخێر بێ. فەرموو بەخێر بێ. فەرموو. سەلام بەخێر بێ. یا اللە خدای هاوارە. ئەرێ وەڵا ئەوە هات ئەوە هات میوانێکی خۆشەویستمان هات. میوان خۆشەویست کێیە؟ جیرانەکانمانن. جیران کێیە؟ یا اللە لە بابێ. فەرموو فەرموو. السلام عليكم. السلام ورحمة الله وبركاته. خير اللهم صل على سيدنا محمد. السلام عليكم. سلام باي باي. سلام سلام سلام. ما شاء الله سارد دنیا کاک سارده دنیا گەلە گەلە ساردە. بەرێ بەرێ مامۆستا دنیا ساردە. مامۆستا بەخێر بێ. خدا فمان کە یا رب. بەخێر بێ مامورایە بەخێر بێ. مامۆستا شقاتت پێ و سۆڕی پێکەم. نا والله بابم ئەمن و زغارە خواردن استغفر الله. خوا بەخێر بێ. خدا فمان کە کاک. ئەرێ ناوی جەنابت چییە؟ بەخێر مامۆستا ناوی جەنابم بولبولە. خدا عفوک یا ربی بولبول. لەگەر توش مامۆستا ئەجمەعین. باشە بولبول چەند سالە ماڵ لێرەیە؟ وەڵا لە مێژە مامۆستا. ئەمە مەلە بۆ ئیشێکی خێرێ هاتینە. ئیش خێرێ؟ ئارێ وەڵا ئەو کوڕە کاک سالح ئەوەیان کوڕێکی کاسبە و عارەبانە و شتی هەیە و. باشە مامۆستا وەڵایی ئەمن هیچ خێرم نەکردیە تا تو باسی خێرێ بکەی. ئێ کوڕم لەمەو دوا خێرێ بکە. خێری چ؟ ئەوە مەلە بۆ داخوازی ئەو خوشکەی تو هاتینە لە بۆ کاک سالحی. مامۆستا ئەمن خوشکی خۆم بدەم ئەوەی؟ لۆ کوڕم وەڵا کوڕێکی کاسبە سالح و دوا بە پێ شەرعەتی ئیسلام کوڕە ئاقری کیژەی بگری کیژەش ئاقری کوڕەی بگری لۆ یەک باش. مامۆستا ئەتوو ڕێز و ئیحترامت هەیە بەخێر بێ سەر چاوم بەس لە پاشە توو یەڵڵا هەسن هەمووتان لۆ دەرەوێ فشە کەندا یەڵڵا سالح عارەبانە دڕاشتە لۆی. وەرە کوڕم وەرە پێ کەلێ شەیتانی بینە خوارێ وەرە. مامۆستا من دونێم کونە فکر دەچی دونێ حەیا و ناموسی منیم برد ئەمنی پا سواری پاسکلی سێتایە کردە هی منداڵان. ئەوە دیارە لە مێژە کوڕم ئەو گەو مشکیلە هەیە مادەمێ وەریان ئەمن بە دوعا. خێر چاوم مامۆستا. ئەرێ ئەرێ هۆ هۆ کاک سالە وەچ بە شەڕەفت ئەوە دەستی ئاس سەبڕێ وەکە دوورێ بۆ تو چەک کرد برادی بزانێ بزانێ ئەمن ئەوانم دەکردی ئەوە پێ تێک چووە. ها ئەوە لۆیا تێک چووی. هێشتان تێک نەچم ئیشەڵا قەت خێر لە خۆت نابینی دەتێ هەر بە دیار تو دانیشم وەنیە؟ ئایە وەڵا دەمەوێ هەر بە دیارە منەوە دانیشی. دە ئیتر من یەک قسە بە قسەی تو ناکەم بۆ خۆت هەر ئەوا بسوڕێوە. دەکەی ناکەی قیق بە جەهەندەم. دە بڕۆ بڕۆ. سالوح لەمن دەدەی ئەگەر ئەمن مەجیدۆک بم ڕاوەستە بزانە ئێستا کو شازادەت لێ هار دەکەم هەموو شەکەت لێ تێک دەدەم با بڕۆم. چێ شازادە بەخێرێ چێ شازادە ئەوە چ دەکەی؟ وەڵا جلک و بەرگی ساڵحۆکەیە دەیشۆم لە بۆ حەفلەی. چێ لە ساڵەوە چی گەڕێ؟ چێ برێ لە کوێ دەرم دیت؟ لە کوێ؟ لە ماری ئەوەی بێوەژنەکەی. ئەیەڕۆ. ئەرێ وەڵا دیتم لەگەر کۆمەڵە خەرکەکی پیاو هاتنە دەرێ غەرەت نەبم شازادە لە داخوازی بوو. مەلا لەگەڵ بوو؟ وەڵاهی پێ دەچوو مەلاکە ڕۆیشت و مەلام نەدیت بەس ئاخیر مەلاشیان برد بۆ ژۆرێ. کیان مەلا بوو؟ وەڵا نازانم کیان مەلا بوو بەس مەلایەکیان برد بۆ ژۆرێ. شازادە جا ئەمە چ بکەین؟ چ بکەین؟ مەرگ قوڕ بگرینەوە و بێین بە سەری هەردووکمانە. شازادە من دەڕۆم. دەوەرە کاکە بە تەمامم دێمە ماڵێ منیش دێم. دەڕۆ دەی. فرسەتە کەپ و گەورانە لەوێ دانیشتینە نەیان هێشت لۆ من بیتن واللە هەمووتان دەتەقێنمەوە ئێستا ڕاوەستێ. جەماعەت سالعۆ گەلە توڕە دیارە. بخۆ بەردەی بخۆ بخۆ بەردەی بخۆ ئاغا بخۆ بخۆ. زەینۆ زەینۆ. قوربانت بم چەند جوانە. مەمنێژێن تا یارم دێ مەمنێژێ. شازادە بەخوای شتەک بووە. بە قورعان هەبێ نەبێ شتێک هەیە. ئەمن خەونم دیت دەمزانی شتەک دەبێ. ئەی لەو درۆیە. درۆ نییە وەڵڵا بەڕاستی. ڕاوەستە جامۆ چ بووە؟ دەمز لە هێشتا نەبردیەوە نە گۆڕیان بۆ دەستە کرد. یعنی خۆی تەقانەوە بەخوای چاو. ئەوە چیە دەرێی دەرێی ئەوەیە سوڕامێن مەعرەکەیە. وەڵاهی ناسمەوە من کێ سالۆکە؟ لێگەڕێ ساحێبی سوو بوو بۆیە ئەو هەبوو. لۆیە گوردانی سەر عەرەبانت پێش هەمووت برد هەمووی بەر وی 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 وی. خەمی گورداتە بڕۆ بڕۆ کەی ژنیەت وی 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 وی. لۆ چییە؟ ماجیدۆ دەڵێم قیچێکی لێدەم. کێ شازادە؟ کێ واللە لێی مەدە. فەرموو. دای قیچێک قیچ گیرانێکشم سەقم ناکە. کێ لێی مەدە شازادە لێی مەدە. شازاد کێ ڕاوەستە. دە تۆ وەرە وەرە ئیشت پێ بکەم. وەرە مەجیدۆ. لە گۆڕە دەبەم هەی. دە ڕاوەستە بزانم چیشت پێمە. دەڵێم ئەتر تازە خەڵاس. ساحە بەتاڵ بوو. بەس تۆزێکم لەوە بدە ئیسراحەتم دەکەم. شازادە لۆ لێی دەدەی مادام سانعۆ مرد بڕوا بکە ئەوەش هەر بۆ بێوەژنی دەمێنێت تۆ سەری خۆی سپی دەکا و کەسیش نایەوێ ئەوجا لۆ لێی دەدەی لێی مەدە ناوەڵا. نێژین تا دۆستم دێ. ماشاءاللە و شار کاک سالار گەلە گەلە دنیا ساردە ها. بەرێ مامۆستا. بەخێر بێ مامۆستا بەخێر بێ. دافمانکە. شقادە چلە تەنیشت خۆ سۆبێ دە مامۆستا. قوربانی خوا. فەرموو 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 مامۆستا. السلام عليكم. سلام ورحمة اللهم صل على سيدنا محمد. سلام. السلام عليكم. سلام. سلام. چێ ئێوە هاتن؟ خۆمان خۆمان. لو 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 بابا دیار ژنەش شێ بوو فسە فسە لەگە دەکرد. چه فسە فس ژنی چ؟ تازە. کورە کوڕمەوە خزمانە خزم. خزمتانە؟ آه. ئێ با ماندی بوو. ئێ ماندی بووی چ لێ بکەم؟ وەرە قیلب سوارکە. وەرە قیلب قاسم. نا سوارم کە. دەتەوێ ئەو شاتە. های های دیسان داما لەبەر کە طبعا ئێمە زۆر سپاسی ناحیەی کەس نەزانەکەین کەوا هاوکاریی زۆریان کردین، مەرکەزەکان، شوڕتە، هەمووی بە مدیر عامەوە هەموویان کامل. زۆر سپاس بە ماڵی کاک تەها و گوڵاڵە خان کە هاوکاریان کردین و تەمسیلەمان تیا کرد. سپاس لە بەوانەی کە کۆمبارس بوون هاوکاریان کردین. زۆر مەمنونین. زۆر سپاس بۆ کاکە زەکەری وێنەگر، بەڕاستی زۆر ماندوو بوو. سپاس بۆ یەکەیەکەی ئەهلی کەس نەزان لە گەورە و بچووکەوە، ئێمە مەمنونی هەموویانین. هیوادارین هەموو ناحیەکانی کەش ئاوا هاوکاری هونەرمەند بکەن. زۆر سپاس بۆ کاکە ساڵح و کاکاوە کە هاوکاری ئەو کاک تەیب و کاک تەها و کاک نیازی کەوانش طبعا دەورێکی جوانیان بینی، زۆر سپاسیان دەکەین. هیوای تەمەن درێژیش بۆ هەموو لایەک. سپاس. سپاس.